چ بەو کەسانە دەڵێین؟ لە پێناو پارە؟ بەڵێ. لە پێناو پارە؟ بەڵێ. عاشق دەفرۆشن. ئەوانە گوناح پێیان بڵێ ئینسان. ئەوانە نە دڵیان هەیە و نە ویژدانیان هەیە. بۆیە من نە حیسابی ئەوان بۆ دەکەم بڵێم ئەوانە خاوەن دڵن نە ویژدانیش. دەمەوێت سوڕەک دروستکەی ئێستا؟ بەڵێ. ئەو وێنەیە دروستکەی پێت وایە هەستی ئەو کەسە چۆن دەبێت؟ لە پێنا و پارە عاشقەکەی دەفرۆشن بۆ خۆی بەتەنیا دەمێنێتەوە. هەموو ئەوانەی کە ئەو کارانە دەکەن باوەڕت بێ ویژدانی عەزابیان دەدا تا ئەو ڕۆژەش دەمرن هەر بەدەستی ئەی بۆ خۆی وەڵاهی بۆ خۆشم بم بورە مەبەستم ئەوکە دەڵێم بۆ خۆت مەبەستم ئەو نەبوو مەبەستم ئەوەیە مەسەلەن بۆ نمونە کەسێک لە پێنا و پارە ئەمن بەزێ دێڵی باڵێ بۆ خۆشم بۆ خۆشم ئەگەر ئەوە بکەم ویژدانم نییە دڵیشم نیە هەست چۆن دەبێت پێت وایە کەسە لە پێناو پارەت و بەزی بێڵی من پێم وایە چ باردۆخە توش دەبی بەڕاستی ئینسان ناتوانی پێناسەیکە بڵێ چۆن دەبێ چۆن ناخۆشە چۆنێک بێک دەڵێ گۆڕە شاری دەدەن پێم وایە ئاوایە وێرانت دەکەم بەڵێ چۆن دەڵێ دادێزێ چۆکت دەشکی چۆن بڵێن ڕۆژە ڕەشەکەیە ڕۆژ و شەوت تێکەڵ دەکا وەڵای بەدەدیەوە دەڵێ شەش کەلەکانیش دەگۆڕی تووشی دەرد و وەڵاش بخۆ یارەبی خۆی گەورە هەموو لاشی بەپارێسی مەکەن تکایە و شتە نەکەن پیاو بە کەمی عاشق دەبی بەڵام کە عاشق بوو بەزێت هێشت وێرانی دەکەی هەستی پیا و هەستێکی بەهێزی هەیە وریا بن لە بۆ ڕێگەزی بەرامبن میوادارم لەو هەستە تێگەیشت بن